ئەمە شتێکی نهێنیە کە بەداخەوە مامجلال نازانم لە بیرەوەریەکانی خۆی نووسوتی یا ناچکە ڕفیقێکی مامجلال نزیکەی مانگی لەمە و پێش کاک فاروقی علی مەولود بۆ گێڕامەوە. ئێستا بۆ مێژوو باسی ەکەم من یەکەم کەسە بم کە بڵاوی یەکەمەوە بۆ مێژوو. خۆزگا مامجلال گفتوگۆی ساڵی 1984 قبول کردایە و گفتوگۆ کە سەری بگرتایە کوردستان لە کۆمەڵێک ئافات و کارەساتی ئەنفال و کیمیاوی ڕزگاریە بوو. بە ڕێز مامجلال لە هەر لە مێژوو ترساوە بۆیە ئەوەی قبول نەکردووە تەبعاً، بەڵام خۆزگە بیکردایە چکە سەرکەوتنێکی گەورە بوو. گفتوگۆ لە هەلومەرجێکی تایبەتی سیاسی ئابووری کۆمەڵایەتی خەڵکی کوردستانە بوو. حکوومەتی عێراقیش پێویستی بە گفتوگۆ بوو، گەلی کوردستانیش پێویستی بە گفتوگۆ بوو. گفتوگۆ کەش سەری بگرتایم کارە ساتانە هیچی ڕووی نادات. بۆ سەری نەگرت بۆچی مامجلال سەدام سیاسیەکی دووربین مامجلال زۆر دووربینترە لەوەیش کە ئێمە منیش بەبەستی پرسیارەکەم ئەمە ینی جێی پرسیارە بۆچی سەری نەگرت؟ تەبعاً دەوری تورکیای تیابوو، زەختی تورکیای تیابوو ئەوە لە لایەگە بێت. ئەگەر بیری بینرانی بخێتەوە داواکاری بە ئەسچی بوو، داواکاری یەکێتی چی بوو لە سەدام حوسێن. سەدام حوسێن بە مامجلالی وتبوو ئوستاد جەلال هەر ئاوا وتبووی ئەوە کاغەزێکی سپی ئەخەمە بەردەستت لە خوارەوەش ئیمزای ئەەکەم کاغەزێکی سپیتە دەبێ بەس دوو شتی تیامەنووسە ئەو دوو شتەش بۆ وەختی خۆی چیچی بوو؟ یەکەم با کەرکووکی تیانە بێ بە درەوجەسان و مندەلی و خانەقین و شنگارتانە دەمێ بەس با کەرکووکی تیانە بێ کەرکووکیش کوردستانە بەس ئێستا ناتوانم. دووهەم بنەماڵی بەرزانین بۆ مێنەرەوە مامجلال وتبی پرسەکەم وتبی ئوستاد جەلال خەسیرت تۆ پێت وایە ئەگەر لەو خۆناغا ئەمە بکرایە هەنگاوێکی باشە بوو؟ زۆر باشە بەداخ ئەخر مامجلال چۆن بتوانێت بنەماڵی بەرزانی نخولی لێ بکات لە کاتێکا کە ئەوانیش ئەوان هێزگەلێک بوو ئەوان لێ مامجلال خۆی بەرزانمامجلال ئەیویست حەز ناکەی ئەمە جۆرێک لە فریوی بەعس فریوەکە وەکو فریوەکانی تری وشێتی درزی چونکە درزی هێزە کوردەکان بە تایبەتی بەرزانی و تاڵەبانی فراوانتر بکەن. نا چونکە ئەو وەختە ئەوان لە ئێران بوون، یعنی تۆ پێت وایە ئەگەر ئەمەی قبول کردای باشە هەبوو زۆر باشە بوو. بە چ بەڵگەیەک باش بەڵێ جا سەریکە ئەگەر ئەوە بکرایە ئەو وەختە مفاوضاتەکە حکوومەتی عێراقی و مفاوضاتەکەی قبول بکردایە و سەری بگرتایە کەواتە ئێمە هێزمان ئەبوو بە سەدقات هیچ کەس سنووری جوگرافیایەکی سنووری جوگرافیایەکی گەورەتر ئێمە کۆمەڵێ مافی نەتەوەی و نیشتیمانیمان لە ڕووی قانونیەوە و لە ڕووی شەرعیەوە و لە ڕووی قەنەعەتەوە بۆ کۆمەڵگاکەمان دەستە بەرە کرد. ئەو کاتە ئەگەر ئێرانیش خەڵکی تری بناردایەتە سەرمان نیانەتوانی چکە ئەوان هێزیکی گەورە نەبوون، یعنی قەت هیچ کەسێ هێزی شانی لە شانی یەکێتی نەداوە، چکە یەکێتی هێزی بیر و باوەڕ بوو. هێزی بیر و باوەڕ هیچ کەسێک ناتوانێت بی بەزێنێ وەکو پەکەکە. پەکەکەی س چی پێ یشێک لە پێشمەرگەکانی وت ئێمە لە میای شەرمانە کرد چیمایە کە تۆ ناو مەقەڕەکە ئێمەەوە ناو بارگاکانمانەوە من لە بیرمە دکتۆر شوان یادی بە خێرنازم لە کوێ ئێستا لە مەقەڕی ئێمە بوو من و کاکفەری دەستەسەر و کاگازە چالاک لە ناو دۆڵی بەرگەڵوە بووین خەریکی نووسین و شت بووین هەندێک تۆپ هات تۆپێکە هات دەنگی کەم بوو ئەوە کیمیاوی بوو دۆکو چەپڵە تۆپێکی ترە هات بۆ ئەوی پرش بۆی کەس نێتە دەرەوە. دکتۆر شوان کردوێ سەر بەرزایەکە بە تەقەیەک ڕوو لە خەستەخانەکە ئەیود وەرنە دەرەوە مەچنە مەلجە ئەوە ئێمە دایمە ناو کیمیاویا بووین جگەلەوە هێزێکمان هەبوو هێزی هەورامان پێم وایە ئەگەر هەڵانە بم تیپی هەورامان کەوتو بۆ بینی هەردوو جێشی عێراق و ئێرانە و لای پێنجێن من خۆم بە جیهازەکەی جۆم لێ بوو کابرای عەرەب کابرای جێشی عێراقی ئەیوت بەڕاستی ئەمانە پاڵەوانن بەڕاستی ئەمانە کوڕی میلەتێکی غەدر لێکراون ئافرم ئەم پێشمەرگانە لە دیوێکەوە لە جێشی عێراقی دەن لە دیوێکەوە لە جێشی ئێرانی دەن لە هەمان ئەم دوو هێزە بە لە هەمان تیپی هەورامان لە هەمان شاخ و لە هەمان سنگەرا تفەنگەکەی ڕووی لەم دی و لە جێشی عێراقی لەو دیویش ڕووی لە جێشی ئێرانی بوو. ئەمە قسەی شەهادەت و ڕازگۆیی جیهازەکەی جێشی عێراقیە ئەیود ئەمانە بەڕاستی مستحقن کوڕی میلەتێکی ئاوا بن کە دینە شار پارە پەلاماریانەدا کە دینە شار ئەم هەموو شێر و پڵەنگە پارایان بزێنێ مردن نەی بەزاندن گولە نەی بەزاندن ژن و پارە بەزاندنی سوپای بە عز بە هەموو سوپای بە عز نەی بەزاندن. اینجا ئەگەر مفاوضات شەڕی سەری بگرتایە ئەگەر بە ڕێز مامجلال ئەوەی قبول بکردایە دیارە مامجلال لە ئەوە حسابی ئەو بۆ ئەوە کردووە کە ئەم هەموو هێزە دەمت لێ ئەکەنەوە و ئەم هەموو لایەنە دەمت لێ ئەکەنەوە و ئەوانە بوون بە جاش و ئەوانە کوردیان فرۆشت لەبەرم قسانە بووە
بەڵام تۆ هەندێ شت هەیە هەندێک قۆناخی مێژووی هەیە هەندێک وەرچەرخان هەیە گرنگە هەندێک فرسەت هەیە ببی خۆزی گرنگە.